دوای ئەنجامدانی کۆبوونەوە لووتکەیەکەی لەگەڵ ڕابەرانی وڵاتانی ڕۆژئاوای نیوەی گۆی زەوی سەرۆکی ئەمریکا جۆ بایدن واخۆی بۆ ئەنجامدانی دوو گەشت بۆ دەرەوەی وڵات لە مانگی داهاتوودا ئامادە دەکات کە بریتین لە کۆبوونەوەی لووتکەیی گروپی حەوت و هەروەها کۆبوونەوەی هاوپەیمانی ناتۆ لە ئەسپانیا لە کۆتایی مانگی شەشدا. بە دوایدا سەرۆک بایدن لە ناوەڕاستی مانگی حەوتدا سەردانی کەناری ڕۆژئاوا و عەرەبستانی سعودی دەکات و لەوێ بەشداری لە کۆبوونەوەیەکی لووتکەیی ئەنجومەنی هاریکاری کەنداودا دەکات. لەبەر ئەو هۆیە من لە ڕۆمبۆ ئەوەیە وەکارەکە پەیوەندی بە ئاسایشی نیشتمانی ئەوانەوە هەیە واتە ئیسرائیلیەکان. بەهار هەڵمن بەڕامەیەکم هەیە وەسەبارەتە بە چەندان مەساڵی گەورەتر لەوەی پەیوەست بێت بە بابەتی وزەوە. دوای کوشتنی ڕۆژنامەوانی سعودی جەمال خاشقچی لە ساڵی 2018دا پەیوەندیەکانی ئەمریکا لەگەڵ سعودیە زیاتر تێکچوون. دەستگای هەواڵگری ئەمریکا گوتی کوشتنەکەی جەمال خاشقچی لەلایەن محەممەد بن سەلمانی شاهزادەی تاجی سعودیەوە پەسەند کرابوو. بەڵام لەگەڵ بەرزبوونەوەی نرخەکانی گاز و خۆڵقاندنی هەڵئاوسان، سەرۆک بایدن بژاردەی بەشداری پێکردنی سعودیەکانی هەڵبژاردووە ئەو وڵاتەی ڕۆڵێکی گەورە لە بازارەکانی وزەی جیهانیدا دەگێڕێت. It is partly about Yemen. هەتا ڕادەیەک سەبارەتە بە یەمن و بە ئێران، هەروەها تا ڕادەیەک بۆ ئاساییکردنەوەی پەیوەندیەکانی ئەمریکا لەگەڵ ئیسرائیل و بەرەمێنانی وزە و گواستنەوە بۆ بەکارهێنانی وزەی خاوێن و ڕۆڵی سعودیە لەوەدا. هەتا ڕادەیەک سەبارەتە بە گەشەی ئابووری و زیادبوونی ڕۆڵی ژنانیش لە عەرەبستانی سعودیە. سەرۆک بایدن ڕاستەوخۆ لە ئیسرائیلەوە ئەوەی نزیکترین هاوپەیمانی ئەمریکایە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دەڕوات بۆ شاری جەددە لە عەرەبستانی سعودیە. ئەمەش یەکەم سەردانە بۆ سەرۆکێکی ئەمریکا. دوای گەشتە مێژوویەکەی ساڵی 2017ی ترامپ لە ڕیازەوە بۆ تەل ئەبیب، ئیسرائیل پەیوەندی فەرمی لەگەڵ عەرەبستانی سعودیە نییە. واشنگتن ڕۆڵێکی گەورەی لە دیپلۆماسیەتدا هەبووە کە بە مەبەستی فراوانکردنی پەیماننامەکانی ناسراوە بە ئەبراهام ئەوەی ڕێککەوتن نامەی سەروەختی بەڕێوەبرایەتی ترامپ بوو بۆ ئەوەی دەوڵەتانی عەرەبی پەیوەندیەکانیان لەگەڵ ئیسرائیل ئاسایی بکەنەوە. من لە ئاستی ئەو پێشبینیانەکەم دەکەمەوە کە سەبارەتەن بەوەی بەرەو پێشچوونێکی گەورە لەم قۆناغەدا بێتە ئاراوە، چونکە ئەوەی من لە سعودیەکانی دەبیستم موریاییەکی ڕشدا سەبارەت بە نەبوونی پێشڕەوی کردن لەبارەی دۆزی فەلەستینیەکان، هەروەها ناسەقامگیری بەردەوام لە شوێنەکانی وەک ئۆرشەلیم. بۆ سعودیەکان ئاساییکردنەوەی پەیوەندیەکانی لەگەڵ ئیسرائیل پێویستی بە پێشڕەویکردنێکی زۆر هەیە لە وتووێژەکانی ئاشتی فەڵەستینیەکان. بەڵام بەهۆی بەرەو پێشچوونێکی کەم و هەروەها پێکدادانە بەردەوامەکان، لەوانە ناکۆچیەکانی ئەم دواییانەی ئاکامی ئەو دەنگوانەی کە دەڵێن هێزەکانی ئیسرائیل ڕۆژنامەوانێکی ئەمریکایی بە ڕەچەڵەک فەڵەستینیان کوشت هەر بۆیە ئاسۆکانی ئاشتی تاریکە.